ئەمە پاشماوەی کۆشکی وەسمان پاشای جاف و عادیلە خانمە لە هەڵەبجە. لە سەرەتای سەدەی بیستەمدا بڕیارە چارەنووسسازەکانی ناوچەکە لێرە دەرچوون. شاکارێکی تەلارسازی لەسەر ڕووبەری 1500 مەتر دووجا کە لە 40 ژوور و سێ حەوشەی داڵانبڕ پێکهاتبوو، ناوەندێکی دیاری سیاسی و کۆمەڵایەتی و هونەری بوو. بەڵام ئەمڕۆ لە جیاتی ڕابردووە شکۆدارەکەی، بووەتە مۆڵگەی خۆڵ و خاشاک. ناوەندی بەڕێوەبردنی هۆزی جاف و ماڵی وەسمان پاشای جاف و عادیلە خانمی خێزانی بووە و لە هەمان کاتدا ماڵی پێگەیاندنی شاعیرانی وەکو تایەر بەگ و ئەحمەد موختار جاف بووە و لە هەمان کاتدا بنکەیەکی گرنگی سیاسی بووە. لە کێڵگەی گەشتوکاڵی کوردستان، هونەرمەندێک بە پشتبەستن بە وێنە و وەسفە مێژوویەکان، بەشێک لە کۆشکەکەی بە شێوازی هونەری دروستکردووەتەوە. ئەم ماکێتە بچووکە توانیویەتی سەرنجی گەشتیاران بۆ لای خۆی ڕابکێشێت و یادەوەری ئەو سەردەمە زێڕینە لە مێشکیاندا زیندوو بکاتەوە. من هاتووم بە فیلین واتە تەپە دۆر لەگەڵ کەڵەکیم و لەگەڵ سەتەن و فۆگا چەند مادەیەک تێکەڵم کردووە ڕواڵەتی ینی تەپەدۆرەکە فیلنەکەم پێ ڕوپۆش کردووە کە هەمان تێکسەر و مەلمەسی خشتەکە بات یعنی ئەمە وەکو دروستنی خشتە وردەکان کە لەسەری بونیاد نراوە. لە ڕاستیدا ئێمە کە گەشتیارێکی زۆر سەردانی کێڵگەی کوردستانیان ئەکرد و بە تایبەتی ئەو گەشتیارە بیانیانە یان ئەو گەشتیارانەی کە دەری لە دەری هەڵەبجەوە سەردانی کێڵگەی کوردستانیان ئەکرد بیرمان لەوە کردەوە کە هەموو شارێ ئێستای لە ڕابردووی زۆر زۆر جوانترە بەڵام بەداخەوە هەڵەبجە دائیمەن ڕابردووی پر سەروەری هەڵەبجە زۆر زۆر لە ئێستای جوانتر و پرشنگدارتر بووە لە لە بواری ڕۆشنبیری، کلتوری. هەرچەندە بەڕێوبەرایەتی شوێنەواری هەڵەبجە نەخشەی تەواوی کۆشکەکەیان پاراستووە و چەندین جار داوای بودجەیان کردووە بۆ ئاوەدانکردنەوەی، بەڵام هەموو هەوڵەکان بە پاساوی قەیرانی دارایی، کۆشکەکەی بە بێنازی بەم شێوەیە هێشتووەتەوە. ئەو پرۆژەیە لەگەڵ دروستبوونی قەیرانی دارایی پرۆژەکەش وەستا، بەداخەوە یانی ماوەی وەستانی پرۆژەکەش درێژەی کێشاوە، توانم بڵێم ئێستا بەشێک لەو مەوادانەی کە لەوێ ئامادەکرابوون بۆ پرۆژەکە یانی خراپ بوون بە کەڵکی بەکارهێنان نایەن، ئەویش بەهۆی ئەو ماوە زۆرەی کە پرۆژەکە وەستاوە. لە ڕاستیا ئێمە وەکو خۆمان بەردەوام لە هەوڵاین بتوانین ئەو پرۆژە جێبەجێ بکەین. لەناو ئەم بێئومێدییەدا، سەرمایەدارێکی هەڵەبجە بەڵێنی داوە ئەرکی بونیادنانەوەی کۆشکەکە بگرێتە ئەستۆ. بەپێی زانیارەکانی ڕێکخراوی دۆستانی هەڵەبجە کە پڕۆژەکەیان پێشکەش کردووە، پرۆسەی ئامادەکارییەکان بەردەوامن، بەڵام هێشتا کاری مەیدانی دەستی پێنەکردووە. سەرباری ئەوەی کە دروستکردنی ناوەندێکی مێژوویی کولتووری و شارستانییە بۆ نەوەکانی خۆمان لە ئێستایا، لە هەمان کاتدا دەبێتە ناوچەیەکی سەرنجڕاکێشان بۆ میوانانی بیانی کە سەردانی هەڵەبجە بکەن و دەبێتە ناوچەیەک کە بەڕاستی شانبەشانی کارەساتی تراجیدیای 88 و مۆنۆمێنتەکە دەبێتە یەکێکی تر لەو ناوچە گەشتیاریانەی کە گەشتیار سەردانی دەکات. ئەم کۆشکە تەنها بینایەک نەبووە، بەڵکو لە یاداشتی گەڕیدەکانی وەک مێجەرسۆن و ئیدمۆنز و ئەوانی دیکەدا وەک مەڵبەندێکی دادوەری و دیوەخانی شاعیران و ناوەندی فەرمانڕەوایی شارەزوور ناوی براوە. کۆشکێک بووە کە ڕۆژگارێک بڕیاری ئایندەی ناوچەکەی لێ دراوە، بەڵام ئەمڕۆ چاوەڕێی دەستێک دەکات لەم بێنازییە ڕزگاری بکات. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.